ئەم کاتەتان باش فێرخوازان، وا لە وانەیەکی تردا هاتمەوە خزمەتتان. ئەزیزان لەم وانەیەدا باسی وانەیەکی زۆر زۆر گرنگ ئەکەم کە بنچینەی فێربوونی زمانی ئەڵمانییە، ئەویش ڕستەسازییە Satzbau، کە چۆن بتوانین ڕستەیەک دروست بکەین. زۆر کەس کاتێک فێری زمانێک ئەبن و بە تایبەتی زمانی ئەڵمانی، من لێرەدا وانەکەم وانەی زمانی ئەڵمانییە، ئەیەوێ ڕستەیەک بنووسێت یان قسەی پێ بکات، ڕستەیەک دروست بکات، بەڵام کێشەی بۆ دروست ئەبێت، یان کێشەی هەیە، یان زۆر گرانە بەلایەوە، یاخود ئەگەر کاتێک ڕستە دروست دەکات ناتوانێت بە شێوەیەکی ڕێزمانی ڕێک و پێک بە شێوەیەکی دروست ڕستە دروست بکات. بۆیە بە گرنگم زانی ئەم وانەیە دابنێم و ئەوەیشی ئەیەوێت بە شێوازێکی ڕێک و پێک بیەوێ ڕستەی فێری دروستکردنی ڕستەی ڕستەسازی بێت، ڕستە دروست بکات، دڵنیام ئەم ڤیدیۆیە سوودێکی زۆر زۆر باشی پێ ئەگەیەنێ و تا کۆتایی لەگەڵم بن، هەنگاو بە هەنگاو پیشانتانی ئەدەم، بۆتانی ڕوون ئەکەمەوە کە چۆن بتوانین ڕستەیەک دروست بکەین. با دەست پێ بکەین. سەرەتا کاتێک ڕستەیەک دروست ئەکەین پێویستمان بە چییە بێ؟ پێویستمان بە Subjekt ە بێ، پێویستمان بە Subjekt ە بێ، چییە؟ بکەرێکە. نمونە من، تۆ، یاخود کەسێک، ئەتوانین بە دیاریکراوی ناوی کەسێک بڵێین، مەسەلەن نمونە ئانا، ئەمە ناوی کەسێکە، یاخود ماکس، یاخود هەر ناوێکی تر، یاخود هێرمولا، نمونە هەر ناوێکی لەم ناوانە بێ، هێرمولا نمونە. ئەمانە ناون، ناوەکان بە دیاریکراوی ناوی کەسەکان ئەڵێین، ئایا پیاوە یاخود ژنێکە، ڤێ کەسێکە، کێیە، ئەوەیە. یاخود ئەتوانین جێناوی کەسێتی دابنێین، نمونە من لێرەدا ich، ئەتوانین بەم شێوەیە من دابنێین، یاخود ئەڵێین du تۆ، یاخود یا ئەو بۆ نێر، یاخود sie بۆ مێ، یا ئەوان، یاخود ئێمە، یان هەر یەکێک لەمانە بەم شێوەیە بکەرێک دائەنێین لە ڕستەکەدا، ئەمە پێی ئەڵێن ڤێ. وە یاخود was بە مانای چی دێت؟ نمونە Auto، ئۆتۆمبیلێک، شتێک نە Auto، یاخود die Schule، یاخود ناوێک، هەر ناوێک، die Wohnung خانووەکە، یاخود قوتابخانە، یاخود ئۆتۆمبیلەکە، یاخود درەختەکە، هەر ناوێک لەمانە بێ، ئەمە ئەتوانین بەمە دەست پێ بکەین لە ڕستەکەدا، ئەم Subjekt دابنێین، ئەم بکەرە لە ڕستەکەدا بەمانە دەست پێ بکەین. نمونە دوای ئەوە چی بەم پێویستە؟ وەک وتمان پێویستمان بە بکەرێکە، Subjekt ە، سەرەتای ڕستەکە ich. نمونە من، سەرەتا من ich، من سەیکەن ئەمە من. و شتێک زۆر زۆر گرنگە بیزانن لێرەدا، هەمیشە لێرەدا سەرەتای دەستپێکی هەموو ڕستێک بە گەورە بینوسن. نمونە ئەگەر بەم شێوەیە ich بنووسین ئەمە هەڵەیە لێرەدا، ئەمە ئەیبینن ئەمە هەڵەیە لێرەدا، بەم شێوەیە هەڵەیە، بەم شێوەیە نابێ بینوسین، ئەمە هەڵەیە، ئەبێ بە شێوەیەکی دروست بینوسین کە بە گەورە دەست پێ بکەین. ئەمە ئەیبینن لێرەدا هەڵەیە، سەرەتای هەموو ڕستەیەک بە پیتی گەورە دەست پێ دەکا ich. باشە، ئەمە من بکەرەکەم لە ڕستەکەدا، Subjekt م. و دوای ئەوە پێویستمان بە چییە؟ پێویستمان بە فرمانە. ئایا هەر فرمانە بکەن، نان دەخۆم، دەڕۆم، کار دەکەم، هەر شتێک، قسە دەکەم، دەخەوم، هەر فرمانێک بێ پێویستمان بە فرمانێکە و ئەم فرمانە پێویستە بە شێوەیەکی ڕێزمانی لەگەڵ کەسەکەدا، لەگەڵ بکەرەکەدا بیگونجێنین. نمونە من فرمانی arbeiten دادەنێم بە مانای کار کردن بێ، ich arbeite نە، ich arbeite من کار دەکەم، من کار دەکەم. و هەروەک چۆن لە زمانی کوردیا ئێستا من کار دەکەم، مەسەلەن بڵێ du arbeit، ich arbeitest، ئەمە هەڵەیە، من کار دەکەیت، ئەمەش لێرەدا ئەمە هەڵەیە، ich arbeitest ئەمە نابێت بڵێن من کار دەکەی، ئەمە هەڵەیە، دەبێت بڵێ من کار دەکەم. فرمانە ئەسڵەکە arbeiten ە. نمونە با لێرەدا وشەی arbeiten بنووسین، نمونە arbeiten کارکردن. ئەمە فرمانەکەیە arbeiten. فرمانە سەرەکیەکە چاوگەکەی کارکردن arbeiten بەم شێوە ئەینوسین. ئەم فرمانە ئەبێت لەگەڵ subject ەکە گونجاو بێ بیگونجێنین، ئایا منم یاخود تۆیت یاخود ئەوە یاخود هەر شتێکی ترە بەم شێوەیە ئەبێ بە شێوەیەکی ڕێزمانی لەگەڵیدا بیگونجێنین بەکاری بێنین. نمونە ich arbeite arbeite یاخود du arbeitest یاخود تۆ کار دەکەیت یاخود du وەک وتمان سەیری کەن ئەمە هەمیشە دەستپێکی ڕستە بە گەورە دەنووسرێت du arbeitest تۆ کار دەکەیت وە کاتێک کۆتاییمان بە ڕستەیەک هێنا کە شتی زیاترمان نەنووسی خاڵێک دادەنێن لێرەدا. ئەمە بینیمان ich arbeite من کار دەکەم ئەمە ڕستەیەکی تەواوە بەڵام لەم ڕستەدا تەنها ئەوەنە زانیاری هەیە من کار دەکەم زیاترمان دەربارەی ڕستەکە نازانین من کار دەکەم. Du arbeitest تۆ کار دەکەیت. Du بکەرە تۆ و لە جێگەی دووەمدا لێرەدا فرمانە هەمیشە لە جێگەی دووەم لە ڕستەدا فرمان دادەنین و بە شێوەی ڕێزمانی لەگەڵ ڕانا لەگەڵ بکەرەکەدا بۆ من بێ ئەڵێ ich arbeite بۆ تۆ بێ ئەڵێ du arbeitest ئەبێ فرمانەکە بەم شێوەیە وەک لە وانەکانی پێشوودا باسمان کردووە چۆن فرمان لەگەڵ کەسەکاندا بەکاری دێنین بەم شێوەیە ڕستە دروست دەکەین یاخود نمونەی تر دادەنێین بمانەوێ ڕستەیەکی زیاتر دروست کەین گەورەتر بێ و زیاتر زانیاری تیا بێت نمونە ئەڵێم ich بە مانای من دێت gehe من دەڕۆم ئەمە ڕستەیەکی تەواوە ich gehe من دەڕۆم بەڵام زانیاری زیاترمان نییە ich gehe ژمارە یەک لە جێگەی یەکەم ich subject ە بکەرە منم gehe من دەڕۆم سەیری کەن من دەڕۆم با زیاتر ڕستەکە گەورە بکەین ich gehe zur Schule Schule من دەڕۆم بۆ قوتابخانە. Ich بە مانای من دێت بکەرەکەیە، gehen فرمانە چاوگەکەیە فرمانی ڕەیسی gehen ە، بەڵام بۆ من بەکاری دێنیت ئەڵێی ich gehe من دەڕۆم. Ich gehe zur Schule zu بۆ Schule قوتابخانە. و هەمیشە ناو بە پیتی گەورە دەست پێ ئەکات وەک لێرەدا ئەم S ە ئەیبینن بە پیتی گەورە دەینووسین S ich gehe zur Schule یاخود in die Schule zur Schule وەک وتمان ناو هەمیشە بە پیتی گەورە دەنووسرێت ئەگەر زۆر کەس ئەم کێشەیان هەیە ناو بە پیتی بچووک بنووسرێت ئەمە لێرەدا هەڵەیە لەبەر ئەوە هەمیشە لە زمانی ئەڵمانیدا ناو بە پیتی گەورە دەنووسرێت Ich gehe zur Schule. و دەتوانین وەک وتمان گرنگ ئەوەیە لە جێگەی دووەم فرمانەکە بێت جێگەی یەکەم بکەرەکەیە Subjekt ە بکەرەکەیە ich gehe zur Schule من دەڕۆم بۆ قوتابخانە جێگەی دووەم سەیریکەن ئەبێ فرمانەکە بێ لێرەدا ئەبێ فرمانەکە لە جێگەی دووەمدا بێ فرمانەکە لە جێگەی دووەمدا بێ وەک لێرەدا دەیبینن فرمانەکە دەبێ لە جێی دووەمدا بێت کە ئەمە زۆر زۆر گرنگە بۆ ئەوەی هەڵە نەکەین لە ڕستەدا. و ئەم ڕستە ئەتوانم زیاتر زانیاری تەواو زیاتر بەم هەر لە هەمان ڕستەدا. Ich gehe heute نمونە سەیری کەن um zehn سەیری کە ئەتوانین زانیاری زیاتر لە ڕستەکەدا بنووسین Uhr zur Schule خاڵێک دادەنێین کاتێک کۆتاییمان بە ڕستەکان هێنا سەریکەن یەکی خاڵێک دادەنێین. Ich gehe من دەڕۆم سەریکەن gehen لە جێگەی دووەمدا فرمانە Ich gehe جێگەی دووەم فرمانە وەک ئەیبینن سەری gehen کەن و لێرەشدا gehen بە هەمان شێوە سەریکەن فرمانە سەیرکەن gehen Ich gehe سەیرکەن لێرەشدا بە هەمان شێوە جێگای دووەم بە هەمان شێوە هەر فرمانە سەیرکەن جێگای دووەم هەر فرمانە سەیرکەن Ich gehe. Ich gehe zur Schule. Ich gehe heute ئەمڕۆ Ich gehe heute um 10 Uhr zur Schule. من ئەمڕۆ کاتژمێر 10 دەڕۆم بۆ قوتابخانە. وەک وتمان دەستپێکی ڕستەکە بە گەورە دەستمان پێکرد بە پیتی capital بە پیتی گەورە groß دەست پێ دەکەین و فرمان لە جێگەی دووەم دەینووسین. جێگەی دووەم فرمانمان نووسیوە فرمانی gehen ە بۆ من ئەڵێیت ich gehe من دەڕۆم. Ich gehe heute um 10 Uhr من ئەمڕۆ کاتژمێر 10 دەڕۆم بۆ قوتابخانە. zur Schule لێرەدا Uhr کاتژمێر ئەکات کە ناوە بە گەورە دەینووسین. ئەمە Hauptsatz ە ڕستەی سەرەکییە. ڕستەی سەرەکی ئەمانە بەم شێوەی دەینووسین. ئەگەر بمانەوێت ئەمانە ڕستەیەکە ڕستەیەکی دڵنیاییە کە ئێمە دڵنیاین پرسیاری تیا نییە. بەم شێوەیە ڕستەکان بکەر لە جێگەی یەکەمە فرمان لە جێگەی دووەمە. بەم شێوەیە ڕستە دروست دەکەین. و هەروەها du du arbeitest تۆ کار دەکەیت. بکەرەکە تۆیە du subject ە arbeitest تۆ کار دەکەیت. تۆ ئیشێک فرمانێک دەکەیت. بەم شێوەیە ڕستە دروست دەکەین کە وەک ئەیبینن. Ich gehe من دەڕۆم و لێرەدا زیاترمان کرد Ich gehe zur Schule من دەڕۆم بۆ قوتابخانە. Ich gehe zur Schule من دەڕۆم بۆ قوتابخانە. و زیاتر زانیاریمان داناوە لەم ڕستەی خوارەوەیانە کە کەی ئەڕۆین و کاتی دیاریکراویش کاتژمێرەکەشیتی تەنانەت کاتژمێرەکەشمان وتووە لە کاتژمێر چەندە دەچین بۆ قوتابخانە. بەم شێوەیە ڕستە دروست دەکەین و لێرەدا هەموو کاتێک فرمانەکانمان لە جێگەی دووەم داناوە. سەیریکەن نمون لێرەدا gehen لە جێگەی دووەم دامان ناوە. لێرەدا هەر فرمان لە جێگەی دووەمە وەکەی بینن فرمان هەر لە جێگەی دووەمە و لێرەشدا هەر فرمان لە جێگەی دووەمە. لە هەموو ڕستەکاندا بەم شێوەیە فرمان لە جێگەی دووەم دا دەنێ. ئەی ئەگەر ئەمە نمونە لێرەدا ئەم ich arbeite یاخود du arbeitest ئەم فرمانانە گۆڕانکاری لێ بەسەردا بێنین ئەم بکەرەی ئەیبین لێرەدا بیخەینە شوێنی ئەم فرمانە فرمانەکە بخەینە شوێنی پێشەوە چێ ڕوودەدات؟ ڕستەکە دەبێت بە ڕستەیەکی پرسیاری. نمونەتان بۆ دانێم لێرەدا du arbeitest ئەمە لێرەدا ئێمە دڵنیاین کە تۆ کار دەکەیت. Du arbeitest دڵنیاین کە تۆ کار دەکەیت. ئەم ڕستەیە لێرەدایە ئەبەم شێوەیە du arbeitest تۆ کار دەکەیت. ئێمە دڵنیاین کە تۆ کار دەکەیت. کە ڕستەکەم ئەگەر ڕستەکە بکەین بە ڕستێکی پرسیاری فرمانی arbeiten ئەخەینە پێشەوە لە ڕستەکەدا سەیرکەن ئەلێرتا بۆتان دانێم arbeitest du سەیرکەن بزانین چی گۆڕانکاریەک لەم ڕستەدا دروست بوو. بزانین چی گۆڕانکاری لەم ڕستەدا دروست بوو. سەیری فرمانی arbeiten کەن. Arbeitest خستمانە جێگەی یەکەمەوە لەم ڕستەدا. خستمانە جێگەی یەکەمەوە و چون دەستپێکی ڕستەیە پیتی یەکەمی بوو بە چی بە گەورە بە groß بە capital بوو بە گەورە و لێرەدا دووەکە تۆ بکەرە هەڵمانگەڕانەوە خستمانە جێگەی دووەمەوە بۆ لێرەدا بە بچووک دەینووسی بوو بەچی ڕستەیەکی پرسیاری arbeitest du تۆ کار دەکەی ڕستەیەکی پرسیاریە منیش ئەڵێم بەڵێ یاخود نەخێر ja ich arbeite بەڵێ من کار دەکەم یاخود دەڵێی nein nein ich arbeite nicht سەیری کەن ئەمە وەڵامی ئەم ڕستەیە بوو وەڵامی ئەم ڕستەیە بوو کە بوو بە ڕستەیەکی پرسیاری بوو. لێرەدا وتمان فرمانمان هێناوە بۆ جێگەی یەکەم و بکەرەکەمان خستە پشتیەوە arbeitest du پرسیارەکەین تۆ کار دەکەی؟ ئەتوانی بڵێ ja بەڵێ یاخود بڵێ نەخێر و بەم شێوەیەش ja ich arbeite بەڵێ من کار دەکەم یاخود ئەڵێ nein ئەمیش هەر وەڵامێک ینی کار ناکەم بە مانای کار ناکەم یاخود دەتوانی ja یاخود بڵێ ja ich arbeite بەڵێ من کار دەکەم nein ich arbeite nicht نەخێر من کار ناکەم ئەتوانی ڕستەکە دووبارە بکەیتەوە و بیڵێیت یاخود بە بەڵێ یان نەخێرێک جوابی بدەیتەوە کە تۆ کارەکەی یان نایکەی بەم شێوەیە ڕستە دروست دەکەین. ئەی ئەگەر ڕستەکە لە بری کەسەکان لە بری کەسەکان ڕستەکە ناو بوو ناو بوو نمونە لە بری کەسێک بڵێن ئەو وەکو وتمان کاتێ ڕستە دروستەکەین پێویستمان بە subject ە بە بکەرە wer یاخود was کێ یاخود چی کێ ئەمانە لێرەدا بۆم داناون کێ کەسەکان منم wer ich du بە مانای تۆ دێت یاخود ئەو هەتا دوایی و ئەگەر ئەم ئەم جارەیان ئەم subject ەیان بوو بە was بە مانای چی دێت نمونە das Auto das Auto ئۆتۆمبیلەکە سەیری کەن ئۆتۆمبیلەکە وەک وتمان هەمیشە ناو بە گەورە دەنووسین لێرەدا با بۆتان دیاری کەم حرفی A ەکەی ناو بە گەورە دەنووسین ناو بە گەورە دەنووسین هەمیشە سەیری پیتی A کەن دەستپێکی ڕستەش هەمیشە بە گەورە دەینووسین دەستپێکی ڕستەش هەمیشە بە گەورە دەینووسین سەیری کەن die ەکە das Artikel ە Artikel ئامرازی ناساندنە das Auto Auto ئۆتۆمبیل بێلایەنە Artikel ی das ی بۆ دەبێت Artikel ی das مان بۆ داناوە das Auto das Auto چییە؟ ist alt سەیرکەن ئۆتۆمبیلەکە کۆنە das Auto یەک ئۆتۆمبیلە das Auto ئۆتۆمبیلێک ist فرمانی sein وتمان فرمانی sein ئەسڵەکە بۆ Auto یەک ئۆتۆمبیلە تاکە ئەبێ بە ist و دوایەوە چی؟ alt alt بە مانای کۆن دێت و دوو مانا هەیە بە مانای کۆن دێ و بە مانای پیریش دێت لێرەدا بە مانای کۆن alt لێرەدا alt Adjektiv ە ئاوەڵناوە دۆخێک سیفەتێکە کۆن نوێ پیر گەنج جوان ئەمانە پێیان ئەوترێت ئاوەڵناو alt das Auto ist alt ئۆتۆمبیلەکە کۆنە Das Auto ist alt. Das Auto لە ڕستەکەدا شوێنی یەکەمی گرتووە. لە جێگەی یەکەم دای ئەنێین das Auto لە شوێنی یەکەم دائەنێین و لە شوێنی دووەم چی دادەنێین؟ لە جێگەی دووەم فرمان دانێن. فرمانەکە چییە؟ فرمانی sein ە. فرمانی sein مان لێرەدا داناوە لە جێگەی دووەمە. سەیکن لێرەدا ئەمە دوو بەشە بەڵام Artikel ەکە سەر بە چییە؟ سەر بە Auto یە لێرەدا هەردووکی بەیەکەوە بەیەک بەیەکەوە هەژمارەکرێ حسابەکرێن پێکەوەن و دوای ئەوە فرمان دێت لە جێگەی دووەما فرمان دێت لێرەدا ist لە sein ەوە هاتووە بۆ تاک پێ ئەڵێن ist و ئەگەر بیکەین بە کۆ ئەڵێن die Autos سەیرکەن لێرەدا ئەو S ە کۆ بۆ بۆ ئۆتۆمبیل چەند ئۆتۆمبیلێک ئەبێ بەچی بە کۆ بەم شێوەیە das Auto یەک ئۆتۆمبیلە die Autos ئۆتۆمبیلەکانە چەند ئۆتۆمبیلێک die Autos ئەو S ە کردی بە کۆ ئۆتۆمبیلێک یاخود چەند ئۆتۆمبیلێک لێرەدا das Auto بۆ یەک ئۆتۆمبیلە تاکە das Auto Artikel ی Auto ئۆتۆمبیل تا das ە. Das Auto ist alt، ئۆتۆمبێلەکە کۆنە. و die Autos، ئۆتۆمبێلەکان. Die Autos ئەم S ە کردی بە کۆ، die Autos چیە؟ Sind alt، ئۆتۆمبێلەکان کۆنن. Die Autos sind alt، ئۆتۆمبێلەکان کۆنن. ئۆتۆمبێلەکان کۆنن. Die Autos sind alt، ئۆتۆمبێلەکان کۆنن. ئەم فرمانە ئەمە sind ە لێرەدا ئیسە ئەمشتان بۆ ڕوونەکەمەوە بۆچی sind فرمانی sein sein بە مانای بوون دێت مەسەلەن منم تۆیت ئەوە سەیکەن ich bin نمونە krank من نەخۆشم Ich bin krank من نەخۆشم. Ich bin krank من نەخۆشم. Ich bin krank بە مانای من نەخۆشم. ئەی ئەگەر بڵێین تۆ نەخۆشیت ئەمە فرمانەکە وەک وتمان فرمانی سەرەکی sein ە ئەگەر بڵێین تۆ نەخۆشیت بڵێن تۆ نەخۆشیت ئەڵێن du bist krank وەک خۆی فرمانە ئەسلەکە sein ە فرمانی ئەسڵی فرمانی سەرەکی sein ە فرمانی سەرەکیەکەمان sein ە. ببورن کیبۆردەکەم تۆزێک فرمانی سەرەکیمان sein ە فرمانی سەرەکی sein ە. Ich bin krank فرمانی sein بەم شێوەیە بۆ من ئەبێ بە bin من نەخۆشم. Du bist krank تۆ نەخۆشیت. بەم شێوەیە فرمانی sein لەگەڵ کەسەکاندا بەکار دێنین. بەم شێوەیە du bist krank Ich bin krank من نەخۆشم، تۆ نەخۆشیت، ئەو نەخۆشە. فرمانی sein گۆڕانکاری بەسەردا دێت لەگەڵ کەسەکاندا. فرمانی sein گۆڕانکاری بەسەردا دێت لەگەڵ کەسەکاندا. گۆڕانکاری بەم شێوەیە بەسەردا دێت. وەک لێرەشدا ئەیبینن وەک بۆم باس کردن Das Auto Das Auto ist سەیرکەن Das Auto ist alt ئۆتۆمبیلەکە کۆنە Die Autos sind alt ئۆتۆمبیلەکان کۆنن بۆچی sind ە لەبەرەوەی چەند ئۆتۆمبیلەکە بۆ کۆ sein دەبێ بە sind Die Autos sind alt و ئەگەر لێرەدا ئەم فرمانە بە هەمان شێوە فرمانی sein ist ە لێرەدا بیخەینە پێشی پێشی ڕستەکەوە لە جێگەی دووەم دەریکەین ڕستەکەمان وەک ئەوەی سەرەوە بۆم باس کردن ئەبێ بە ڕستەیەکی پرسیاری. لێرەدا وت ڕستەیەکی ئاساییە ئێمە دڵنیاین کە ئۆتۆمبێلەکە کۆنە Das Auto ist alt ئۆتۆمبێلەکە کۆنە ئۆتۆمبێلەکە کۆنە Die Autos sind alt ئۆتۆمبێلەکان کۆنن. ئەم ڕستەیان ئەم ڕستانە پێمان ئەڵێت کە ئێمە دڵنیاین ئۆتۆمبێلەکان کۆنن. سەیرکەن لە جێگەی یەکەم subject ە ئۆتۆمبێلەکان و هەر لێرەشدا جێگەی یەکەم subject ە das Auto ئۆتۆمبێلەکە. جێگەی دووەم چی دێت؟ فرمان دێت. فرمان لە جێگەی دووەم دێت، فرمانی sein ە لێرەدا ist ە. و هەروەها لێرەشدا Die Autos sind ئۆتۆمبیلەکان sind alt کۆنن. ئەگەر لێرەشدا وەک سەرەوە بۆم باس کردن فرمان بخەینە جێگەی پێشەوە بیخەینە جێگەی پێشەوە دووبارە بێ بە چی؟ هەم لێرەشدا ڕستەی پرسیاری دروست دەبێت. ڕستەی پرسیاری دروست دەبێت. سەیرکەن ئێستا لێرەدا ڕستەیەکتان بۆ دادەنێم و لێرەشدا ڕستەی پرسیاری بە هەمان شێوە دروست دەبێت. لێرەدا ئەنووسین نمونە sind die Autos alt؟ لێرەدا چی دروست بوو؟ ڕستەیەکی پرسیاریمان بۆ دروست بوو. بۆچی فرمانی sein لێرەدا سەیرکەن sind لێرەدا لە جێگەی دووەمە. ئەمە بگۆڕن بیخەنە جێگەی یەکەم بیخەنە جێگەی ئەم Subjekt ە بێنینە پێشەوە و ئەم Subjekt ە بخەینە جێگەی ئەو ئەبێ بە ڕستەیەکی پرسیاری و نیشانەی پرسیار دادەنێین. Sind die Autos alt؟ ئۆتۆمبیلەکان کۆنن. سەیری کەن بە گەورە لە پێشی پێشەوە پیتی یەکەمی بە گەورە ئەنووسین. Sind die Autos alt؟ فرمان کەوتە پێشەوە ڕستەکەمان ئەبێ بە ڕستەیەکی پرسیاری. Sind die Autos alt؟ ئەمەش ئەڵێین یا بەڵێ یاخود ئەڵێین نەخێر. بە شێوەیەک لە شێوەکان بەم شێوەیە وەڵام دەدەینەوە بەڵێ یاخود نەخێر. ئەمەی بینیتان بەم شێوەیە ڕستە دروست دەکەین، ڕستەی سەرەکی و هەمیشە دەبێت لە Hauptsatz ڕستەی سەرەکیدا وەک وتمان wer یاخود بەس was کێ یاخود چی Subjekt مان هەبێ لە پێشەوە دایبنین وەک ئەمانەی ئەیبینن das Auto die Autos das Auto du ich من تۆ یەکێک لەمانە دائەنین یاخود ناوێک لارا ئانا یاخود ناوێکی کەسێک دابنین نمونە من لێرەدا نمونەیەکی تریشتان بۆ دانێم ئانا ist نمونە krank. من لێرەدا لەبری ئەوەی بنووسم sie ئەتوانین ناوی ئانا بنووسین ناوی کچێکە ئانا ist krank. ئانا کچەکەیە Subjekt ە لە پێشەوەیە فرمانی sein مان کرۆ بەچی ist ئانا ist krank ئانا نەخۆشە krank بە مانای نەخۆش دێت. بە هەمان شێوە لێرەدا ناوەکەیمان وتووە ئەتوانین بڵێین sie ist krank ئانا نەخۆشە sie هەر بۆ ئەو دێت بۆ کچ ئەکات sie ist krank ئەو نەخۆشە ئانا سەیریکەن لە جێگەی یەکەمە ئانا و لە جێگەی دووەم چی دێت وتمان فرمانەکە دێت دوای ئەوە krank نەخۆش بە مانای نەخۆش دێت sie ist krank ئانا ist krank هەر هەمان شتن سەیریان کەن ئانا لێرەدا ناوەکەیم وتووە لێرەشدا بە ئاوەڵناو وتوومە sie م بۆ بەکارهێناوە ئەوم بۆ بەکارهێناوە ئەو بۆ ڕەگەزی مێ یاخود ماکس ماکس ناوی کوڕێکە نمونە ماکس ist krank ماکس نەخۆشە. لێرەدا بە دیاریکراوی ناوی ماکسم وتووە، من بە دیاریکراوی وتوومە کە ماکس نەخۆشە. ماکس ist krank ماکس نەخۆشە. ئەگەر بیکەین بە ئاوەڵناو ناوی خۆی نەڵێین بڵێین ئەو پێی er ist krank ئەو نەخۆشە. ببورن پیتی یەکەمی ئەمە هەڵەیە کە لێرە بە بچووکە نووسرێت krank er ist krank. لێرەدا جارێک نووسیومە ماکس ناوی وتووە بە ناو وتومە ماکس ist krank و جارێکی تر لێرەدا وتومە er ist krank ئەو نەخۆشە. ئەتوانین بڵێین ئەو نەخۆشە، ئەتوانین ناوی دیاریکراویشی بڵێین بەم شێوەیە بڵێین ئەو نەخۆشە. بۆ هەموو ڕستەیەکی سەرەکی بەم شێوەیە وەک ئەیبینن لێرەدا وتمان نمونە haben فرمانی haben بەکاردێنین haben فرمانی haben ئەمە فرمانی haben چاوگەکەیە فرمانی haben ئەمەی ئەیبینن فرمانی haben چاوگەکەیە haben بە مانای بوون دێت. Ich habe من من هەمە Ich habe من هەمە نمونە ein Auto من ئۆتۆمبیلێکم هەیە. Ich. Subject ە بکەرەکەیە. Habe وەک وتمان بۆ من haben ئەبێ بە habe من هەمە. Ein Auto ئۆتۆمبیلێکم هەیە. ئەمە لەوانەکانی تریشدا بۆتان باسەکەم ein einem eine ئەمەتان بۆ باسەکەم. Das Auto Artikel ی bestimmte Artikel ە و unbestimmte Artikel ی ein ە. Ein Auto ein Auto ئۆتۆمبیلێک من ئۆتۆمبیلێکم هەیە. لە جێگەی دووەم چی دادەنێین؟ فرمان دادەنێین و لە جێگەی یەکەم بکەرەکەیە و دوایەوە ein Auto ئۆتۆمبیلێک من ئۆتۆمبیلێکم هەیە. ئەمە پێی ئەوترێت Hauptsatz ڕستەی سەرەکی پێ دەوترێت. زۆر باشە. ئەگەر بمانەوێت ئەم ڕستەیە ڕستەیەکی تریش لە تەنیشتی ئەم ڕستەیە دروست بکەین ڕستەیەکی تر Nebensätze ڕستەی ڕستەیەکی تر دروست بکەین نێوەندە ڕستە کە لە تەنیشتی ئەو ڕستەیەدا ڕستەی سەرەکیەکەدا ڕستەیەکی تریش دروست بکەین با سەیریکەین ich بە مانای من دێت ich بە مانای من دێت با تۆزێک گەورەتری بکەم بۆی جوانتر بیبینن. Ich gehe من دەڕۆم. Ich gehe nach Hause. Ich بە مانای من دێت بکەرەکە منم gehe من دەڕۆم nach Hause بۆ ماڵەوە من دەڕۆمەوە بۆ ماڵەوە بۆچی؟ سەیری کەن لێرەدا یەک کۆما دائەنێین یەک بۆشایش لێرەدا دروست ئەکەین. دڵنیام زۆر کەس کێشەیان هەیە بەم شێوەیە بەبێ ئەوەی لێرەدا ئەم بۆشایە دروست بکەن لە تەنیشتی ڕستەی دووەمدا دووبارە دەستەکەنەوە بە نووسین. ئەبێت بۆشایەک لێرەدا لە پشتی کۆماکەوە بۆشایەک دروست ئەکەین دوای ئەوە دەست ئەکەین بە نووسین. Weil بە مانای چونکە دێت لەبەر ئەوە چونکە سەیری کەن. Ich gehe nach Hause من دەڕۆمەوە بۆ ماڵەوە. Ich gehe nach Hause من دەڕۆمەوە بۆ ماڵەوە. بۆچی؟ سەیری کەن Nebensatz لە ڕستەکەی تەنیشتیدا لە ڕستەی نێوانیدا زانیاری زیاتر دەدەم کە بۆچی ئەڕۆمەوە بۆ ماڵ. Weil ich krank bin. زۆر باشە. لەم ڕستەیەدا دەیبینن ئەمە ڕستەیەکی لێ ڕستەیەکی تەواوە و لەگەڵ نێوەندە ڕستەدا Nebensatz ە هەردووکیان بە یەکەوە ڕستەیەکی تەواوە. زۆر باشە. وەک وتمان ich بە مانای من دێت ئەمەی هەتاوەکو ئێرە ئەیبینن تا کۆماکە ئەمە Hauptsatz ە ڕستەی سەرەکیە. Hauptsatz ڕستەی سەرەکیە. ئەم ڕستە سەرەکی لێرەدا دامان ناوە Ich gehe nach Hause من زانیاریەکم داوە زانیاری دەدەم کە دەڕۆمەوە بۆ ماڵەوە بەڵام هۆکارەکەی دیار نییە بۆچی دەڕۆمەوە بۆ ماڵەوە. لە ڕستەی دووەمدا نێوەندە ڕستە زانیاری زیاتر دەدەم. من دەڕۆمەوە بۆ ماڵەوە وەک دەیبین ئەمە Hauptsatz ە. لە ڕستەی سەرەکیدا فرمان لە جێگەی دووهەم دێت، بکەر لە جێگەی یەکەمە، فرمان لە جێگەی دووەمە. دوایەوە nach Hause بۆ ماڵەوە. و من هەستاوم لە ڕستەی دووهەمدا لێرەدا ڕستەیەکی ترم دروست کردووە لە تەنیشتی ئەم ڕستەدا Nebensatz ە لە نێوانیدا لە تەنیشتی ئەودا ڕستەیەکی تر دروست ئەکەم ڕستەیەکی تر بەدەم ئەوە دروست ئەکەم کۆمایەک دادەنێم بۆشاییەک ئەم بۆشایی لێرەدا ئەیبینن Abstand ئەو بۆشایە دروست ئەکەین دوایەوە weil م هێناوە بە مانای چونکە دێت weil چونکە من بۆچی دەڕۆمەوە بۆ ماڵ چونکە من نەخۆشم weil ich krank bin چونکە من نەخۆشم. کاتێک فرمانی weil مان دانا دوای ئەوە دوای weil. من دێت و فرمان ئەکەوێتە کۆتایی ڕستەکەوە لە کۆتا ڕستەوە لە کۆتایی ڕستەکەدا لە Nebensatz دا وەختێک weil هات فرمانەکە ئەکەوێتە کۆتایی ڕستەوە و لێرەدا خاڵێک دادەنێین کۆتاییمان بە ڕستەکە هێنا بەڵام لێرەدا کۆتاییمان بە ڕستە نەهێناوە کۆمایەکمان داناوە بە مانای دوای ئەوە نووسین دێت ڕستەی تر بە شوێنی ئەوە دێت و لێرەشدا ئێستا ڕستەی تر دادەنێم بۆ زیاتر تێگەشتن. Ich arbeite. من کار دەکەم. من کار دەکەم. ئەمە ڕستەیەکی تەواوە کە من کار دەکەم بەڵام هیچ زانیاریکی تیا نییە کە بۆ کار دەکەم. Ich arbeite. Ich arbeite کۆما سەیرکەن من کار دەکەم کۆمایەکم داناوە بۆشایەک بەجێ دێڵین و دوای ئەوە ڕستەیەکی تر بە شوێنی دایێت weil ich Geld weil ich Geld brauche زۆر باشە Ich arbeite من کار دەکەم و لێرەشدا ئەم ڕستەیە هەر بە هەمان شێوە Ich arbeite من کار دەکەم Ich arbeite من کار دەکەم بۆچی کار دەکەم weil چونکە سەیری فرمانی weil کەن weil وەختێک weil هات فرمان ئەکەوێتە کۆتایی ڕستەوە وەک لێرەدا فرمان ئەیبینن با بۆتان دیاری کەم فرمان دەکەوێتە کۆتایی ڕستەوە لێرەدا بۆتان دیاریەکەم فرمانێکی تریش لێرەدایە کەوتە تۆ کۆتایی ڕستەوە لێرەشدا بە هەمان شێوە. Ich arbeite من کار دەکەم وەک کاتێک weil هات کاتێک weil هات فرمان دەکەوێتە کۆتایی ڕستەکەوە وەک لێرەشدا با هەر بۆتان دیاری بکەم کاتێک weil هات فرمان دەکەوێتە کۆتایی ڕستەکەوە weil ich Geld brauche Ich arbeite من کار دەکەم weil ich Geld brauche چونکە من پێویستم بە پارەیە. کاتێک weil مان دانا لە ڕستەی دووەمدا لە Nebensatz دا نێوەندە ڕستە weil ich Geld brauche چونکە من پێویستم بە پارەیە. فرمانەکە brauchen ە سەیرکەن پێویست بوون دێت brauchen بەڵام ئەم کاتەی ئەو کاتەی بۆ من بەکاری دێنن من پارەم پێویستە weil ich Geld brauche چون من پێویستم بە پارەیە. ئەمەی بینیتان پێی ئەوترێت Nebensatz نێوەندە ڕستە. کاتێک ڕستەیەک دروستەکەین وەک لێرەدا من بۆم داناون Ich arbeite من کار دەکەم. Ich arbeite من کار دەکەم. بۆچی کار دەکەم؟ weil چونکە weil ich Geld brauche چونکە من پێویستم بە پارەیە. چونکە من پارەم پێویستە. ئەمەی بینیتان Nebensatz بوو. ئەمەی ئەیبینن Nebensatz ە. ئەمەی ئەیبینن Nebensatz ە. زۆر باشە Nebensatz. ئەمەیان لێرەدا بۆ نمونە دامنابوو ئەمە ڕستەی سەرەکیە بەڵام ئەم دوو ڕستەی تریان Nebensatz ە. ئەمەی بینیتان. Ich gehe nach Hause من دەڕۆمەوە بۆ ماڵ weil ich krank bin چونکە من نەخۆشم. لە ڕستەی دووەمدا Nebensatz زانیاری تەواوم داوە هۆکارەکەی چییە من دەڕۆمەوە بۆ ماڵەوە و لەم ڕستەشیاندا بە هەمان شێوە دوو ڕستەم لێک داوە ڕستەی یەکەمیان Ich arbeite من کار دەکەم و لە ڕستەی دووەمدا زانیاری تەواوم داوە بۆچی هۆکاری کارکردنی من چییە weil ich Geld brauche چونکە من پێویستم بە پارەیە. زۆر باشە ئەمەیش بینیتان Nebensatz بوو Nebensatz و دێنە سەر جۆرێکی تری ڕستە پێی ئەوترێ Verneinungssätze. ئەو ڕستانەی کە نەرێنین و نەخێری تێدا دەکەین ڕستەکان. نمونە ich gehe من دەڕۆم. سەیکە ich gehe heute nicht چی بنووسم zur Arbeit زۆر باش. لێرەدا ich بە مانای من دێت و لە جێگەی دووەم هەمیشە فرمان دێت سەریکەن فرمان وەک وتمان لە جێگەی دووەم دایدەنێ heute بە مانای ئەمڕۆ دێت nicht ئەم بە مانای ئەم nicht ە ڕستەکە دەکا بە ڕستەیەکی نەرێنی ich gehe heute nicht zur Arbeit من ناڕۆم بۆ کار من ئەمڕۆ ناڕۆم بۆ کار من ئەمڕۆ ناڕۆم بۆ کار یاخود نمونەیەکی تر دانێن ئەم nicht ە ڕستەکەی کردووە بە ڕستێکی نەرێنی نەخێر من ئەمڕۆ ناڕۆم بۆ کار بەم nicht ە ڕستەکە بوو بە ڕستێکی نەرێنی. یاخود ich habe keinen Hunger. Ich habe keinen Hunger. من برسیم نییە. سەیرکەن ئەم keinen کردوێتی بە ڕستێکی نەرێنی. لێرەدا ئەتوانین بڵێین Ich habe Hunger. من برسیمە. Ich habe Hunger. من برسیمە. Hunger بە مانای برسی دێت و لێرەدا ئەیبینن لە هەموو ڕستەکاندا فرمان لە جێگەی دووەمە. فرمانەکان لە جێگەی دووەمن. بەم شێوەیە ڕستە دروست دەکەین و لێرەدا keinen ئەم keinen هاتووە ڕستەکەی گۆڕیوە و کردوێتی بە ڕستەیەکی نەرێنی. Keinen ڕستەکەی گۆڕیوە کردوێتی بە ڕستەیەکی نەرێنی. Keinen ich habe keinen Hunger من برسیم نییە. یاخود ئەڵێن ich habe kein Geld من پارەم پێ نییە. من پارەم پێ نییە. Ich habe سەیریکەن لێرەشدا haben بە هەمان شێوە لە جێگەی دووهەمە haben. و بەم شێوەیە هەموو کاتێک دەتوانین ڕستە دروست بکەین. ئەم ڕستانە ڕستەی نەرێنین. جگە لەمە ich habe Hunger من برسیمە ئەوە بە نمونە دامنا ئەوەکانی کە ئەو ڕستەکانی کە لێرەدا نمونە kein دەیبینن کاتێک kein هاتووە من پارەم پێ نییە. بڵێت ich habe Geld یان بەمانای من پارەم پێ ich habe Geld من پارەم پێ یاخود پارەم هەیە. بەڵام ئەم kein ە هاتووە کردوێتی بە نەرێنی ڕستەکە پارەم پێ نییە. بەم شێوەیە پارەم پێ نییە. ئەمەی بینیتان شێوازی دروستکردنی ڕستە بوو. لە وانەکانی داهاتووشدا زیاتر و زیاتر بۆتان ڕوون دەکەمەوە. دڵنیام ئەمە زۆر زۆر گرنگە بۆ ئەو کەسانەی بە تایبەتی سەرەتایین و ئەیانەوێ فێری ڕستە دروستکردن بن بەڵام نازان چۆن دروستی کەن تا کۆتایی سەیری ئەم وانە بکەن دڵنیام زۆر زۆر بە باشی فێری ڕستە دروستکردن ئەبن و کێشەتان نامێنێ. تا وانەیەکی تر خۆشبەخت و سەرکەوتوو بن.